ئای نازدارەی بێ غەل و غەژ غەمت تێزابە بۆ لەشم. یا خاوەن دوو چاوی گەش سینەی منیش تاوە ڕەش. ئای مەڕۆ بەجێم مەهێڵە کەوتم مات و چارە ڕەشم. بە ئاوا دەخوازم تۆزێ بتگرمە باوەش. ئای لەبەر ئەو زولفەی دەمرم من گەر کردووتە بە دوو بەشم. هەتەوای دەردەکەم سێنێ بە نازچاوان هەڵدێنێ. ئای بۆ ماچەکت هەرزانە مامەندە و دەسرەوشێنێ. بۆ مامۆستا هەڵمەتە خوا لە منی نەسێنێ. ئای شادی هەڵمەت مەنتجی بەندە بەندە پێک دێنێ من. هەر بژی ڕێباز سیان بەندە عەمری نەمێنێ. ئای پایەدار بێ کاک ڕێباز کوڕی مەر خۆی دەنوێنێ من. لەگەڵ مامۆستا دەیلێم ئەویش دوژمن تەسێنێ. ئای لەگەڵ شارەوانی مەم قەت شکستێ نایەنێ من. بۆم بژی مامە کارا ئەو ڕیشەی هەر بمێنێ. ئای قوربانی کاک ئاراس بم وەک نێرەکە و دەخوێنێ من. قوربانی وەستازیش بم چون دوژمن دەتەزێنێ. ئای ئەو کارزانی سەیداوەی مالێم بەجێ نەمێنێ من. بۆ کارزانی سەیداوە نوخشەی لێ بێشنگ بێنێ. ئای وەدوای دەردەکەم زێنێ مامزی دەشتی بتوێنێ. دەڵێی مەیلی کەعلانە ئەگەر گەردن هەڵدێنێ. ئای یار دەڵێ کوڕ منداڵم بە سێوان دەمخافرێنێ من. بۆ کارزانی تەیراوە ئەڵڵا لە منی نەسێنێ. ئای جوانی وەک تۆم نەدیوە من لە پشت دەروم بیتوێنێ من. یادی خێڵەی ئەفەلۆن ئارە بەندان ئەخوێنێ. ئای داوای لێ بکەی بۆ ماچێک میترێ گەردنی هەڵدێنێ. لە بۆ ڕێباسیانە سەر بە سەر دنیای دێنێ. ئای شادی خێڵەی ئەڤەلۆن کوڕی مەر خۆی دەنوێنێ من. هەر بژی دەی مامۆستا دوژمن مەرگێ نەبینێ. ئای ئەڤەلۆنی لە ژێرەوە وەکوو بای دەیفڕێنێ من. ئەڤەلۆنی قەباتکە هیچ کەس ئەوێ نامێنێ. ئای ئەڤەلۆنی لە ژێرە وەکوو بای دەیفڕێنێ. ئەڤەلۆنی لە ژێری هیچ کەس دەوری نامێنێ. ئای مامەندی نەشان لێدا و بەندە بەندەم پێگێنێ. مامۆستا ئەتۆ لێیدا دوژمن مەرگێ نەبینێ. ئای دێوانەی سەرم پڕ بوو چی بکەم بۆ غەم ڕەوێنێ. دێوانەی سەرم پڕ بوو هێندە یار بم خافێنێ. ئای ئەو ڕۆسمەینێم لێ دەکای قسەی ڕاست نادرکێنێ. ئێمڕۆ خۆزگەم بە دوێنێ دوێنش بە پارەکانە. ئای بای شەماڵ لە ژێردات زلفی ڕادەوەشێنێ. لە ماڵی خۆم بێزار بووم لە هەر شتێکی هەمانە. ئای با باسی مەرگی خۆم کەم وا مەرگ دەسوڕێنێ. بۆ مامۆستا ئامانجە کەس کەس مەرگێ نەبینێ. ئای ئەو کارزانە سەیداوەی بەندە بەندە پێک دێنێ. ئەوەش ڕێباسیانە ئەڵڵا لە منی نەسێنێ. ئای بۆ مامۆستا ڕاستی دوژمن عەمری نەمێنێ. بۆ مامۆستا ڕاستی دوژمن عەمری نەمێنێ. بژی مامۆستا ئامانج و قوربان بارەکانی. بژی. هەی تەوای دەردم ئەژینە ماڵیان وا لە پیرزینە. ئای خودایە بۆ خۆی دەزانێ جوانە خوێنی شیرینەم. هەموو ڕۆژ زەنگێ دەکا دەڵێ وەرێ بمبینە. ئای لەبەر ئەو زولفەی دەمرم من لەسەر یەکە چینچینەم. بۆ مامۆستا ئامانجە هیچ کەس مەرگی مەبینە. ئای نەڵاستت بە قوربان بێ لە پێشدا فەقێمینەم. ئەوەش مامە کارزانە فەقە دوژمن تەسێنە. ئای کە دوورم لە چاوی تۆ بەشم ژین و گرینەم. مامۆستا پێشم مەڵێ ئاراس وەک عەینە دینە. ئای پاییزێ دەستمە داوای لێم بڕوا و هاوینەم. یادی خێڵەی ئەڤەلۆن ئیمشەوکانە بمبینە. ئای دایمە لە مزگەفتێ ئەو بابی هێندە بەدینەم. بابی هێندە بەدینە دوژمن مەرگی مەبینە. ئای گەر فەقازی لێ دەدایە هەر دەڵێی مێک زەمینەم. هەر دەڵێی میک زەمینە بە سەیدەکە بیبینە. ئای هەڵمەت مەنتک تەسویر کەم تەسویر کەم بەو دوربینەم. هەڵمەت مەنتک تەسویر کە پێشم نەڵێی بێدینە. ئای تۆ هەڵمەتی ناناسی لە هەولێر یەکەمینەم. تۆ هەڵمەتی ناناسی لە ئێراق یەکەمینە. ئای بەخوای چاشی ناناسی دەست و پەنجەی ڕەنگینەم. بەخوا چاکی دەناسم فەقەت دوربینی بێنە. ئای قوربانت بم ئاراس جان بە چاوی من بیبینەم. قوربانت بم وستاز جان قەت قەت دڵی مەشکێنە. ئای ئەو ئاراس شارەوانیەوە لێم بۆتە فەقێمینەوە. ئەوەش مامۆستا ئامانج دوژمن مەرگی مەبینە. ئای ئەو کچە بووان دڵدارم دەیگۆرە. عەرەبم بینەوە. پێوەشنێ حەزی کردووە دەڵێ عارەبم بینە. ئای جوانە وەک ئەڤین ئاسۆی جوانە خوێنی شیرینە. دەڵێی دەشنێخانیشە دەڵێ وەرە بمبینە. ئای بۆ ئارەس شارەوانی مەردی سەر ڕووی زەمینە. بۆ مامۆستا ئامانجە یەکەم مەردە و بیبینە. ئای بۆ ئاغای شارەوانی شایستەی ئافەرینە. بۆ مامۆستا ئامانجە هیچ کەس مەرگی مەبینە. ئای قوربانت بم مامۆستا بەندی بەندەی ببینە. قوربانت بم مامۆستا بەندی بەندەی ببینە. ئای بەندی بەندەی ببینە. هەمووی بە خۆشی ڕێباسیان و هاوڕێکانێتی. بژی فەرمان دۆلاری خۆشەویست. ئەی ئەگەر تۆ دڵی لەیلم وەدڵی من بۆت مەجنونە. ئەی ڕۆژیان و ناسم ژینم بێ تۆ نەبوونەوە. ئەی بە کەس ناکوژێنەوە ئاگر لە دڵم بەربوونە. ئای زولفت کەمەندی بڵند بە دوو بەشدا هاتوونەوە. حاجی حەجیان بەجێیش دایمە تاقی بیتونە. ئای تازە شانە لێداون بۆیە سینسین و لوونەوە. مردوو لە قەبرسانێ سەد هێندەی تر مردوونە. ئای خودایە بۆ خۆی دەزانێ جوان و خان و خاتوونەوە. جوانی سەر ڕووی زەمینە مامۆستا تۆ بمبینە. ئای لە بەراو گەرنەی دەمرم پڕ مەرجان و ئاڵتوونەوە. بۆ مامۆستا هەڵمەتە ئەویش دوژمن تەزینە. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵم بەیبوونە. سەر کوڵمەی سەعف و لوسی لوسە دەڵێی سەعبوونە. نایەڵی بێتای لەرێ داشیێنم مەلعونە. لە دووری بەژن و باڵای دڵم هەپڕون مەپڕونم. هەزار بەدبەختی وەک من شێت و نێوانەی بوونم. لە بەراو بەژنەی دەمرم هەڵچوە وەک دار زەیتونە. ئارەس شارەوانی سڵاوی لێ دەکەم لەو شارێ سەرکەوتونە. پایەدار بێ خوایە خۆی و هەوادارەکەی بەڕاستی سەرکەوتونە بەڕاستی لێهاتوونە. ئەی مەمنونم ماڵە ئاوا ئەو ڕێزە و لە من ناوە. قەڵادزێیان حەجیاوە شاوەیسیان عەنکاوە دارە تویان سەیداوە دوورە لێکەم سڵاوە. بۆ مامۆستا ئامانجە ئەویش لەلام وێستاوە. بۆ مامۆستا ئامانجە ئەویش لەلام وێستاوە. وەستاژیان ئەتۆ لێ دەتوو کەسەی بە حەواوە. وەستازی ئێراقە بە مامۆستا نەسراوە. مەعنای خاڵە ئامانج ئیتیحانی خۆی داوە. هەزار سڵاو دەنێرم بۆ فەرمانە بەناوە. هەزار سڵاو دەنێرم ئەو فەرمانە بەناوە. مەعنای فەرمان دۆلارە با لێ بێ ئەم سڵاوە. مەعنای فەرمان دۆلار با لێ بێ ئەم سڵاوە. ئای زەردەوە دەڵێی لیرەیە بەو زوورەی بێ فایدەیە. هەستە بچینە زەمبیلێ جاگەر نیازت تۆعبەیە. دەڕوە خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینێشەیە. لەبەراو مەبکەی دەبرم دەڵێی جێژە زەرێدەیە. ئارە شارەوانی بەخۆی برا گەورەیە. کارزانی سەیداوەی ڕێزی تایبەتیم هەیە. بۆ هەڵمەت منتشی لەحزورەوە ئەوەت هەیە. مامۆستا زۆر هیلاکم ئەوە سێم گەعدەیەوە. ئەی تەواوە بڵێ تەواوە بەو کەسەی بە حەواوە. دوور و نزیکی سیساوە بە پشت قەڵا و تەیراوە. کەرکووک و ڕەحیماوە سلەیمانی و قەرەجاوە. سەردەشت و ئۆمەزاوە هەموو تەیر گۆشخۆرە گورگ نێوی بەناوە. لەبەر مامۆستا قەتعیکە سێیەم گەعدەی تەواوە. سێیەم گەعدەی تەواوە. ئای ئەو شۆمەیانی ئەو سەی تا بەیانی گریاوم. بەیەکسە سارە بمبوورە بە تۆ زڕاوە ناوم. تۆ بێ وەفایی دەکەی دەنا من لە گۆڕاوم. وعدە جوانیە دەبینم بە کوڵێ زەرگ و هەناوم. هێنم کردیە چاوە چاو ئێستا نەماوە باوم. شەوێشی لە خەونێمدا و لێم وابوو تازە لاوم. ئارە شارەوانی لە خزمەتی ئاوەستاوم. بۆ کارزانی سەیداوەی سوکەی ئینسانی پیاوم. لێرە نییە و یادی دەکەم سوکەی ئومێد خۆشناوم. سوکەی ئومێد خۆشناوم. بە خۆشیتان لەگەر مامۆستای هەر بۆ خۆشی و چاوی مامۆستا ئاراسی خۆشەویست ماز دەکەم بۆ خۆی و هەوادارەکانی. لەگەڵ مامۆستای گەورە مامۆستا ئامانج ئینزیبات مامۆستای هەمیشەی هەولێریان و کوردستان و ئێران و ئێراق دەستخۆشی لەگەم هەر سەرکەوتوو بێ ئەمە بۆ خۆشی بوو هەموو کاتی ئەو مامۆستا و برا گەورە و خۆشەویستی منە کاک ئامانج دەستی مامۆستا ئامانج خۆش بێ کاک یەونیش.